سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش بەرنامەی ڕووماڵی هەفتەتان پێشکەش دەکەم. بەشداری ئافرەت و کاری سیاسی هەمیشە لە ناوەندی حوکمڕانی هەرێمی کوردستان بە تایبەتی لە نێوان ڕێکخراوەکانی خوشکان، ئافرەتان، ژنان هەمیشە نیقاش و بابەتێکی گەرم بووە لە ماوەی ڕابردوودا. ئافرەتان پێیان وایە ئەو ڕێژەی کە وەک ئەوان لە بابەتی ئیداری و کارگێڕی دانراوە ئەوە ڕێژەیەکی باش نییە و بەڵکو لە ئاست توانا و پێگەی ئافرەتاندا نەبووە. ئەو گلەیانەی کە ئافرەتان لەسەر ئەم بابەتە هەیانە بە دیاریکراوی چییە؟ لە کاتێکدا ئەم قەزیەیە ڕەنگە بە پلەیەک لەسەر شانی ئەوان بێت چیان کردووە بۆ زیادکردنی ڕێژەی بەشداری ئافرەتان لە ناوەندەکانی حوکمڕانی هەرێم، بێگومان ئەمە لە تەواوی دنیا و دنیای دیموکراسیشدا وایە، ئەگەر ڕێژەی ئافرەتان بە شێوەیەک بێ لە ناوەندی حوکمڕانی و ئیداری هەمیشە بە پێوەرێکی گرنگی بابەتی دیموکراسی بۆ ئەو سیستمە سیاسیەیە دیاری کراوە. هەموو ئەمانە لەگەڵ کۆمەڵێک بابەتی دیکە بە تایبەتی ئەوەی کە لە کابینەی نوێمی حکومەتی هەرێم ڕێژەی بەشداری ئافرەتان بە شێوەیەکی باشتر لە جاران کاری لەسەر کرا هەموو ئەمانە دەبێتە تەوەر و وەڵامی زیاترم لەگەڵ میوانەکەم بەڕێز پەرێز عومەر چالاکوان وەردەگرم. خاتوو پەرێز بەخێر بێیت. زۆر سپاس دەستان خۆش بێت. کۆتایی پێشەکیەکە دەکەم بە پرسیار، پێت وایە بەشداری ئافرەتان بەراورد بە ڕابردوو چ جیاوازییەکی هەیە؟ پێت وایە ئێستا زەمینەکە لەبارترە بۆ ئەوەی ئافرەتێک بتوانێ ئەو مەهارەت و توانای کە هەیەتی لە ناوەندێکی ئیداری حوکمڕانی پراکتیزەی بکات؟ زەمینەکە گونجاوە بۆ ئێوەی ئافرەتان؟ دەستان خۆش بێ ئەم کاتەی ئێوە و بینەرانیش باش. باشترین ئامراز بۆ هەڵسەنگاندنی ڕۆڵ بە تایبەت لە بواری واگشتی مەسەلەن لە بواری ژناندا بەڵێ بەراوردکردنە ئەگەر ئێمە دیقەت بدەین بەداخەوە بەشداری ژنان کابینە لە دوای کابینە ڕووی لە کزی و ڕۆڵی کەمتر و نادیدەتر دەگیرێت بەڕاستی ئەمە یەکێکە لەو بابەتانەی کە ئێمەی خۆمان پێ خەباتکاری ژنانە بەردەوام قسەی لەسەر دەکەین، هەوڵی چارەسەرکردن و ڕاستکردنەوەی دەدەین، لەبەر ئەوەی کە هیچ کۆمەڵگایەک، هیچ یەکەیەکی کۆمەڵایەتی بەبێ بەشداری تەواوی ژنان ناتوانێت سەرکەوتوو بێت و ناتوانێت قیەمەکانی خۆی بپارێزێت و ناتوانێت ئارامی بەدەست بهێنێت. بۆ لەم ڕێژەیە ناڕازین؟ خۆ ئەگەر بۆ نموونە پەرێز خان یانی من چالاکوانێکی ئافرەتانم لەگەڵا بوو لە ماوەی ڕابردوو، ئەو پێی وابوو بە پێچەوانەی قسەکانی جەنابتەوە، یەعنی ئەوەی لە کابینەی نوێمی حکومەت کراوە بۆ بەشداری ڕێژەی ئافرەتان شتێکی نەوعی بووە، بەتایبەتی ئێستا پارێزگای هەڵەبجە بە نمونە وەربگرین زۆرترین پۆستی کارگێڕ و ئیداری بەدەست ئافرەتەوەیە لە شارەکە، پێت وا نییە جیاوازە؟ پارێزگای هەڵەبجە هەمیشە تایبەتمەندییەکی جیاوازی هەیە و جیاواز بووە و جێگای شانازییە حەتا لە بوارەکانی توندوتیژیش ئەوەی کە لە ناوچەکانی هەورامان و هەڵەبجە و ئەمانە جێگای فەخر و شانازییە بۆ هەموو نەتەوەی کورد بەڵام ئەگەر بە ئێمە ناتوانین کە باسی کابینە دەکەین تەنها باسی پارێزگای هەڵەبجە بکەین ئێمە لە ئاستی باڵا دەمانەوێت هەڵسەنگاندنی بۆ بکەین ئێمە داواکارین کە ئەو کۆتایەی کە لە پەرلەمان هەیە شۆڕ بێتەوە لە دەسەڵاتی جێبەجێکردن لە ئەنجومەنی وەزیرانەوە بۆ خوارەوە بۆ هەموو بەڕێوەبەرایەتییەکانی سەر بە حکومەتی هەرێمی کوردستان ئێمە نەقسی گەورەمان هەیە و ئەو کاتەشی کە ڕازی بووین کەواتە ئێمە دەبێ ئەو کات قۆناغی خەباتمان بگوازینەوە بۆ قۆناغێکی تر نەخر ئێمە ئێستا لە قۆناغی بەدیهێنانی داواکارییەکانمانین و داواکاری ژنان بە هیچ شێوەیەک بەدی نەهاتووە لەم کابینەیە. ئەم ڕێژەیە چۆن زیاد ئەکرێت؟ تەنها هیوا و ئاواتە یان دەبێت نەخر گوتم خەباتی بە هێندەی ئەمە دەبێ هەوڵی بۆ بدرێت؟ نەخر ئێمە خەباتی بۆ دەکەین هەوڵی بۆ دەدەین وەکو گوتم لە ڕابردوو کەموکورتی زۆرمان هەبووە بەڵام دەستکەوتی باشیشمان هەبوو یەکێک لەو دەستکەوتانەی کە دەبێت هەموو ژنانی کورد شانازی پێوە بکەن، ئەو هەموو گۆڕانە یاساییانە بوو لە قەدەغەکردنی کوشتن لەسەر شەرەف هەتا هەموو ئەو یاسایەکانی دیکە و بەدەستهێنانی ڕێژەی کۆتا لە دەسەڵاتە هەڵبژێردراوەکان لە ئەنجومەنە هەڵبژێردراوەکانی وەکو ئەنجومەنی پارێزگا و پەرلەمان و ئێستا زۆربەی ئەنجومەنانی ئەنجومەنی سەرکردایەتی حیزبەکانیش کۆتا بەکاردەهێنن، ئەمە دەبێت لە حکومەتیش جێبەجێ بکرێت و خەباتی ئێمە لە کۆمەڵێک بواردا بەردەوامە لە بەشداری ژن، لە بەرزکردنەوەی ئاستی تواناکانی ژن لە مەسەلەی سیاسی، هەروەها لەوەی لە قبوڵکردنی ئەم بەشدارییە ئێمە ئەگەر دیقەت بدەین ڕاستە لە لە ئاخیر. پەرلەمانی کوردستان ژن سەرۆکی پەرلەمان بوو، بەڵام ئەگەر دیقەت بدەینە هەموو مقابەلاتەکانی، ئەگەر باشە. گوێ لە معاناتەکانی بگرین دەزانین کۆمەڵێک ئاستەنگ لەگەڵ هەموو ئاستەنگە گشتیە سیاسی و ئیداریەکانی لە کوردستان ڕووبەڕووی دەبوویەوە، بەڵام ڕێ کێشەی زۆر گەورەشی لەبەر ژن بوونی دەهاتە پێش. ئەمە بۆ وەزیرە ژنەکانیش ڕاستە، ئەمە بۆ کاربەدەستە ژنەکانیش ڕاستە. بۆیە پێویستمان بە. کەواتە چوونی ئافرەتێک بۆ سەرۆکایەتی دامەزراوەیەکی یاسادانان لە هەرێم بۆ خۆی گۆڕانێکی باش نییە ئەمە؟ تەبعەن گۆڕانێکی باشە و ئێمە شانازیشی پێوە دەکەین و دەستخۆشیش لەو حیزبە دەکەین کە کۆمەڵێک دەستپێشخەری کرد لە دانانی سەرۆکی پەرلەمان کە لە وەزیر ئەو کابینەیە ئەگەر سەیری بکەین دەستپێشخەری باشی تێدایە بەڵام دیسان پێویستمان بە بەوەیە کە کۆتا لە دەسەڵاتی جێبەجێکردن جێگیر بکرێ هەروەها جگە لە بەشداری ژن بەڵکو دەبێت ڕێزلێگیراو بێت کە دەبێت دەسەڵاتەکانی قبوڵکراو بێت دەبێت عەقڵی ژن قبوڵ بکرێت چونکە ئێمە دەبینین لە کوردستان بەرێز خان دێمە سەر ئەوەی کە لە کیانی کوردست لەو کیانەی کە لە زیاتر لە سی ساڵی ڕابردوو کورد توانیویەتی بەدەستی بهێنێ ئێمە کێشەی گەورەمان لە عەقڵیەتی دەسەڵاتدارێتی هەیە لە کوردستان ئینجا لە ناو حکومەت و لە ناو بەرێز خان دێمە حیزبەکانیش. سەر ئەوەی کە ئەو ڕۆڵەی کە ئافرەتانی ئێمە بینیوانە لە لە دەزگایەکی ئیداری یا کارگێڕی ئایا دەورێکی ئافرەتانە بووە یاخود پیاوانە خۆ بۆ خۆی ئەمەش بەشێکە لە گلەیی و سەرنجەکان بەڵام پێش ئەوە پێم خۆشە ئاست و شێوازەکانی بەشداری سیاسی ئافرەت چییە لای تۆ؟ چ کاتێک دەتوانین بە ئافرەتێک بڵێین بەشدارە لە کارێکی سیاسی؟ هەموو پرۆسەیەکی کۆمەڵایەتی، ئابووری، ئیداری کە تێیدا ئیدارە دەکرێت، کەواتە تیایدا سیاسەت دەکرێت، چونکە ئەگەر ئێمە پێناسەی سیاسەت بەبیر بێنینەوە، سیاسەت هونەری بەڕێوەبردنە، بۆیە ناکرێت سیاسەت لە ناو ماڵەوە، لە پەیوەندی نێوان دوو ئینسان، هەتا بەڕێوەبردنی وڵات و بەڕێوەبردنی دامەزراوە گەورەکان، ناتوانین لە هیچ پەیوەندییەکدا ئێمە سیاسەت داببڕین. بۆیە هەموو چالاکییەک دەبێ سیاسەت تێیدا ڕۆڵ ببینێت، نەک ئەو سیاسەتەی کە لە کوردستان، لە عەقڵی کوردستان بەداخەوە کراوە، قەتیس کراوە لە ناو حیزبایەتی. سیاسەت بە تەنیا حیزبایەتی نییە، هیچ بەڕێوەبردنێک خۆ ئەگەر بەبێ هونەری حیزبایەتی بێ سیاسی چ بەڕێوە ناچێ. چ عەیبێکی سیاسی تیایە؟ حیزبایەتی ئەگەر حیزبایەتییەک بێ لە پێناو نیشتیمان، لە پێناو نەتەوە، باشە. ئەوپەڕی شانازییە. حیزب ئامرازی بەڕێوەبردنی وڵاتە. کەواتە حیزب گەورەترینی یانی گەورەترین ئاستی سیاسەت کردنە. تۆ لە ڕێگای حیزبەوە دەتوانی وڵات بەڕێوە ببەی، ستراتیژیەتی بەڕێوەبردنی وڵات و باش. خەبات و هەموو ئەمانە دابڕێژیت. کەواتە ڕاستکردنەوەی ئەم باڵانسە جێندەرییە لە ڕووی سیاسییەوە لە بەینی ئافرەت و پیاوێکدا بۆ وەرگرتنی پۆستێکی باڵا چۆن ڕاست دەکرێتەوە؟ ئەمە کارێکی قورسە؟ ئافرەتانی ئێمە لە ماوەی ڕابردوو کاریان بۆ ئەمە کردووە؟ تەبعەن کاری بۆ کراوە و کاری جدیشی بۆ دەکەین باشە بەڵام ڕاست بە هێندەی ئەو نەکراوەتەوە. کارە نەتیجە هەیە؟ بەڵام ڕاست نەکراوەتەوە. یانی بە بارتەقای خەباتی ژنان لە کوردستان دەستکەوتمان نییە. دەستکەوتەکان زۆر کەمترن لەو خەبات و قوربانیدانەی کە ژن دەیبینێ، ئەمەش بەشێکی وەک گوتمان مادام حیزب وەسیلەی بەڕێوەبردنی وڵاتە، حیزب کەمتەرخەم بووە لەوەی کە ڕۆڵ و پێگەی ژنان لەبەرچاو بگرێت و قبوڵی بکات. خۆی ئامانج لە حیزب دەبێ دانانی ئەمە کۆتا. قبوڵ کات یاخود دەبێ ئافرەتەکە ورە توانا و سەلیقە و لێهاتوویی هەبێت ئەم حیزبە ناچار کات بڵێت وەرە ژن ئەم پۆستە باڵایەم بۆ بەڕێوە ببە؟ ژنەکە ژن ژنەکە هەوڵ دەدات خەبات دەکات بەڵام کۆمەڵێک ئاستەنگ هەن کە لەبەر ژن بوون ڕووبەڕووی ژن دەبێتەوە بۆیە دەبێ حیزب ڕۆڵی هەبێت تەبعەن ئەگەر حیزب نەتوانێ ڕۆڵی هەبێ کە باشە. وەک گوتمان مادام حیزب ئامرازی بەڕێوەبردنی وڵاتە، مادام وڵات لەلایەن حیزبەوە بەڕێوە دەچێت، کەواتە لە کۆتاییدا وڵات لەژێر هەیموون و هەژموون و هەیمەنەی عەقڵیەتی حیزبدایە. بۆیە تۆ ئەگەر بتەوێت گۆڕانکارییەک لە کۆمەڵگا و لە باشە. سیستەم بکەیت، پێم وایە دەبێت لە حیزبەوە دەستی پێ بکەیت. بۆیە من هەردەم دەڵێم حیزب ئەگەر تۆ نەتوانی لە ماڵەکەی خۆت، لە حیزبەکەی خۆت گۆڕانکاری بکەی، بێگومان ناتوانی لە کۆمەڵگا و لە حکومەتیش گۆڕانکارییەکان بەردەوام و سەرکەوتوو بن. باشە بۆ چاککردنەوەی ئەم وێنەیە، بۆ ئەوەی هاوشانی ئافرەتێک پیاوێک، هاوشانی پیاوێک ئافرەتێک لە پۆستی بەڕێوەبردن بەشداریان پێ بکرێت، یەکەم کار دەبێت لە کوێوە دەست پێ بکرێت؟ پێت وا نییە؟ تێگەشتنی کۆمەڵگا لەسەروو تێگەشتنی حیزبیشەوەیە؟ هەتا ئەمە چاک نەکەیتەوە. یەکێک لە کێشە گەورەکانی کۆمەڵگای کوردی ئەوەیە کە حیزبەکانی ئێمە ملکەچی عەقڵیەتە کۆمەڵایەتیە دواکەوتووەکان دەبن. ئەمە یەکێک لە کێشە هەرە گەورەکانە. کۆتا لە پێناو ڕاستکردنەوەی ئەم بۆچوونە دانراوە. بۆ نموونە ئەگەر پێشتر خەڵکانێک پێیان وابووت کە وەزارەت بەڕێوەبردن تەنها ئیشی پیاوە تۆ دەبێت بە کۆتا بە ئیستیسناء بۆ کردن تۆ ژنێک هاوشێوەی پیاوێک توانا و کەفائەی هەیە تۆ دەبێت ژنەکە ببەیتە پێشەوە بۆی ئەمە بە قبوڵ کردن بدەی لە کۆمەڵگا بۆی کۆمەڵگا سەرەتا دەبێت بە مەرکەزی کار بکەی تا کۆمەڵگا ئەزموونەکە ببینێت کە کۆمەڵگا ئەزموونەکەی دیت دڵنیام قبوڵکراو دەبێت دیار دەکا بۆ نموونە ئێمە دەزانین بە تایبەت مەسەلەن وەزارەتی کشتوکاڵ هەمیشە پێمان وایە کشتوکاڵ خۆی مەسلەیەکی پیاوانەیە ئینجا بەڕێوەبردنەکەشی دەبێت لەلایەن پیاو بێت بەڵام ئەگەر لە هەموو ماوەکانی ڕابردووی کابینەکانی حکومەتی هەرێمی کوردستان بەراورد بکەین دەبینین یەکێک لە وەزیرە هەرە سەرکەوتووەکانی ئەم وەزارەتە ژنێکە. کەواتە دەبێت تۆ جارێ حیزب لە ڕێگای حکومەت ئەم دیاردەیە بە قبوڵکردن بدا، پیشانی بدا، وا بکا کە کۆمەڵگا ئەمە ئەزموون بکا، دوایی دڵنیاین کە قبوڵی دەکا وەک ئەوەی کە لە پەرلەمان پەرلەمان ئافرەتان بۆ خۆیان لە دەورەکانی یەکەم ئەگەر کۆتاش هەبوو بەڵام کۆتا بەڵام بە کۆتا ژنان دەچوون بەڵام لە هەڵبژاردنی ڕابردووی پەرلەمان چەندین ژنمان بەبێ کۆتا چووە پەرلەمان خۆی دەنگی لە بەشێک لە پیاوەکانیش زیاتر بەڵام لە هێنا. پەنای ئەمەشدا ڕەخنەی ئەوە دەگیرێ یانی زۆر جار کە ئافرەتێک دەچێتە پۆستێکی باڵای ئەم وڵاتە بە هەمان شێوە و میکانیزمی پیاو سیاسەت دەکات و ئەو دەورەی کە بینیوتی دەورێکی پیاوانە بووە بڕیار بڕیار بۆ دراو بووە نەک بڕیار بەدەر. کۆمەڵگا کۆمەڵگایەکی پیاوسالارییە، باشە. دەسەڵات دەسەڵات دەسەڵاتێکی پیاوسالاری سڕفە، بۆیە ئاساییە ژنێک پێی وابێت بۆ ئەوەی قبوڵکراو بێت پیاوانە بیر بکاتەوە. بەڵێ ئێمە ئەو کێشەیەمان هەیە یەک. دوو، ئێمە کێشەی ئەوەشمان هەیە لەبەر ئەوەی وەک گوتمان هەتا ئێستا بەشداری پێکرد بەشداری کردنی ژن نەتوانراوە بە تەواوی قبوڵ کراو بێت لەلایەن تاکی کۆمەڵگا بۆیە پێویستمان بە کۆتایە. زۆر جار ئەم کۆتا لە لە دیاری کردنی نوێنەرانی ژن پیاوان ڕۆڵ دەبینن بۆیە پیاو نایەت کەسێک پشتیوانی بکا کەسێک بێنێتە پێشەوە کە بەڕاستی عەقڵیەتێکی ژنانەی هەیە. ئێوە بۆ ئەمە قبوڵ بەڕاستی دەکەن؟ بیرکردنەوەی ژنانەیە. ئافرەتان بۆ ئەمە قبوڵ دەکەن؟ ئێمە قبوڵمان نەکردووە، ئێمە باشە. خەباتی لە پێناو دەکەین، بەڵام وەک گوتمان تۆ جارێ لە سەرەتای هەنگاونانی بەرەو عەدالەتی کۆمەڵایەتی، بەرەو عەدالەت لە بەینی ڕوونە. ئینسانەکان بە شێوەیەکی گشتی، بۆیە ئەمەشی تێدەکەوێت. بەڵام ئەگەر ئێمە ژمارەی بەشداری ژنان باشە. لەگەڵ ژمارەی بەشداری پیاوان ڕێژەیان وەربگرین، ڕێژەی سەرکەوتن لەناو ژمارەی سەرکردە ژنەکان زیاترە، ڕوونە. یان ڕێژەی سەرکەوتن لەلایەن پیاوە سیاسییەکان زیاترە، بێگومان ڕێژەی ژن سەرکەوتن لەناو ژمارەی ژنانی بەشدار لە سیاسەت دەیان قات زیاترە لە لە ڕێژەی پیاوی هۆکاری ئەمە سەرکەوتوو. بۆچی دەگەڕێتەوە؟ لەبەرئەوەی ژنان وردترن، لەبەرئەوەی ژنان هەمیشە کەمتر شتیان هەیە بۆ مساوەمە لەسەر کردن، ژنان دڵسۆزترن، لە هەمووشی گرنگتر ژن ئێستا لە شەڕی خۆ چەسپاندندایە، ژن دەیەوێت ئیسپات بکات کە سەرکەوتووە، کە غەڵەتی کەمترە، دەیەوێت کەمترین غەڵەت بکا، ژن حەڕیسترە لەسەر کارەکانی خۆی لە پیاوان، لۆیە هەمیشە ڕێژەی سەرکەوتن لە ناو ژنان زیاترە لە ڕێژەی سەرکەوتن ئەم لە ناو قسەیە بۆ پیاوان. هەموو ئافرەتانی دەسەڵاتدار ڕاستە؟ یان بۆ لانی کەم هەموو. ئەوەی پێگەیەکی کۆمەڵایەتی و ئابووری و کارگێڕیان لەسەر هەیە؟ ئاستی جیهان ئەم ڕێژەیە ڕاستە. لەسەر ئاستی جیهان ئەم ڕێژەیە ڕاستە، چونکە ژنان بەڵام خۆت جدیترن دەبێت و حەتا باش. لە ڕووی سایکۆلۆژیشەوە ژنان وردتر و بە پلانترن، بۆیە ژنان سەرکەوتووترن لە کاتی گرتنە دەسەڵات. ئەگەر لە دێڕێکدا پێم بڵێیت فەلسەفەی چوونە پێشەوەی ئافرەت بۆ پۆستێکی کارگێڕی و ئیداری و مالی و تا دوایی لە کۆمەڵگەی گورتی لە کۆمەڵگەی کوردی لەسەر چی بنەمایەکە؟ دەبێت لەسەر لەسەر بنەمای ئەوە بێت کە ئێمە هێشتان کیانێکی سیاسی سەربەخۆمان نییە وەک گەلی کورد، ئێمە هەتا ئێستا نەتەوەیەکی پارچە پارچەکراوین. دۆزە ڕەواکانی گەل لە پێش دۆزەکانی ترە، دووەم شت ئیدارەدان یاخود بەڕێوەبردنی تەندروست، ئەمە هەمیشە فەلسەفەی زۆربەی ژنە ئەو ژنانەیە کە دەسەڵات دەگرنە دەست، چونکە ژن ژن جگە لەوەی بەرپرسیارێتی پۆستەکەی لەسەر شانە، ژن بەرپرسیارێتی ژن بوونیشی لەسەر شانە، منی سەرکەوتوو لە پۆستەکەم وا دەکەم کە هەم کۆمەڵگە باوەڕی بە ژنانی دیکە بێنێت، هەم ژنانی دیکە شانازیم پێوە بکەن. بۆیە هەموو ژنێک کە دەچێتە دەسەڵات بیر لەو مەسئولیەتانە ئەم دەکاتەوە کە. قەناعەتەتان بۆ کۆمەڵگە دروست کردووە ئێوە؟ بەشێکی زۆری کۆمەڵگە ئەم قەناعەتەی بەدەست هێناوە، بۆیەش وەک گوتم لە هەڵبژاردنی ئەخیری پەرلەمانی کوردستان کۆمەڵێک ژن بەبێ کۆتا و لە زۆر لە پیاوان دەنگیان زیاتر هێنا و چوونە پەرلەمان. بەڵام پێچەوانەی ئەم بۆچوونە، بۆچوونێک هەیە دەڵێت چوونە پێشەوەی ئافرەتان بۆ ناوەندێکی بڕیار ئەوەندەی لەسەر بابەتی حیزبی و شەخسی و پەیوەندی و عەلاقەی شەخسییە ئەوەندە لەسەر کەفائە و لێهاتوویی و توانا نەبووە لە ماوەی ڕابردوو ئەمە هەر ئافرەتەکان لەناو خۆیاندا بە خۆیان ئەمە دەڵێن. ئەمە هیچ ئەمە سەیرکە ئێمە گوتمان کۆتا زەڕوورەتێکە بۆچی؟ باشە. بۆ ئەوەی عەقڵیەتی کۆمەڵگە و عەقڵیەتی پیاوسالاری بتوانێت ئەمە قبوڵ بکا کە ژن دەتوانێت ڕۆڵ ببینێ. لەوێ ئاساییە کەموکورتی تێ بکەوێ، بەڵام ئەمە کاتییە، لەم قۆناغە ئەگەر وابێ لە قۆناغی داهاتوو باشتر دەبێت. بۆیە بە پێچەوانەوە من بیر دەکەمەوە، من پێم وایە کە ژنان بەشێکی زۆریان، تەبعەن هەموویان نا، بەڵام بەشێکی زۆریان توانیویانە نوێنەرایەتی ڕاستەقینەی ژنان بکەن، نوێنەرایەتی ڕاستەقینەی کۆمەڵگا و کوردەواری بکەن، بۆیە ژنان لە ڕێژەدا سەرکەوتووترن. ئەو بەشەی کە کە نەیتوانیوە ئەم نوێنەرە ڕاستەقینە بێت لە کۆی ئاستە جیاجیاکان هۆکارەکەی چی بووە؟ تواناکان لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی هەیە، باشە. ئەمە یەکێکە لە خاڵەکان. خاڵێکی تر ئەوەیە کە وەک گوتم سیستەمێکی پیاوسالارییە، ڕەنگە هەندێک وەک ئەوەی کە زۆرێک لە پیاوان تووشی مەسەلەی بەرژەوەندی خوازی و پاراستنی حیزبەکە و پاراستنی بەرژەوەندی ئەم و ئەو دەبنەوە، ئاساییە یان خۆی دیاردەکە غەڵەتە، بەڵام چاوەڕوانکراوە کە ژنێکیش تووشی ئەم غەڵەتانە ببێت. کەواتە بۆ قۆناغێکی وەکو قۆناغی ئێستای حوکمڕانی هەرێم ئەمە قۆناغێکی ڕاگوزەرە، تەبعەن بۆ ژن قۆناغێکی بە تایبەت. بە ئاسایی ئەم کێشەیە سەیر کەین؟ بۆ ژن بە تایبەت بەڵێ قۆناغێکی ڕاگوزەرە و دڵنیام هەموو قۆناغەکانی داهاتوو هەر قۆناغ بۆ قۆناغێکی تر بەرەو باشتر دەچێت چونکە ژن ڕۆژ بە ڕۆژ لە خەبات لە خەباتی خۆی لە ئامانجەکانی خۆی باشتر تێدەگا ئێمە دەبێ بیرمان بێت کە سیاسەت ئەزموونە. تۆ کە سەرەتا لە سەرەتای ئەزموون کردنی پرۆسەی سیاسیت وەکوو ژن و هەر وەکوو کورد بە شێوەیەکی گشتی ئێمە ئەزموونێکی دوور و درێژی بەڕێوەبردنی وڵاتمان نییە. لەوانەیە کورتترین ئەزموونی ناوچەکە ئەگەر هی جیهانیش نەبێ ئێمە بین لە بەڕێوەبردنی وڵات و لەم لە ئەزموونی تاکی کورد کورتتر ئەزموونی ژنی کوردە لە بەڕێوەبردن. بۆیە ئاساییە کە ئێمە جار بە جار بۆ جار باشتر دەبین، بەڵام پێویستمان بە پشتیوانی هەموو پیاوێکی ئێوە مرۆڤدۆستە، ئەتانەوێ ئەم هەموو ڕێژەیە حیزبێکی دیموکراتخواز هەیە. ئەتانەوێ ئەم ڕێژەی لەسەدا چەند بێت کە چۆن ئەڵێی بە دەردی ئێوە دەخوات یا ئێوەی لێ ڕازی دەبن؟ بە پێی بەشێک لە داتاکان کە لە کۆمەڵگای کوردی باس دەکرێت، ژنان سەدا پەنجای کۆمەڵگا زیاترن. تۆ ئێستا ئەگەر ڕێژەی بتەوێ بەشداریەکە چەندە پەرێز خان؟ بەشداری ئافرەت لە کایەی سیاسی؟ بەشداری ئافرەت لە کایەی سیاسی زۆر زۆر کەمترە لەو ڕێژەی کە ئێمە داوای دەکەین، لە پەرلەمان سەدا سییە، بەڵام لە شوێنەکانی دیکە ڕێژە نییە، لە کابینەیەک بۆ کابینەیەکی تر جیاوازی پێ دەکرێت، بەڵام دەبێت ئەمە لە کۆتا لە دەسەڵاتی جێبەجێ کردن جێگیر بکرێت، بەڵام بۆ پرسیارەکەی جەنابت کە گوتم مادام ژنان لە کۆمەڵگا زۆرینەن زۆر ئاساییە ژنان لە بەڕێوەبردنیش زۆرینە بن و حاڵەتە دروستەکە ئەمەیە کە دەبێت لە بەڕێوەبردنی حیزب و کۆمەڵگا و حکومەتی ژنان زۆری نەبن. ڕاستە ئێستا ژنان دەسەڵات نین لە حکومەت، بەڵام ژنان ژمارەی زۆریان لە حکومەت هەیە. هەرچەند بەداخەوە من داتایەکی دەقیقم نییە بڵێم ئەوەندە ژنە هەیە، بەڵام ڕێژەیەکی باشی بەشداری ژن هەیە، بەڵام ئێمە کێشەمان لە بەشداری ژنە لە بڕیاری سیاسی، لە بڕیاری حکومی لەو وڵاتە. یانی خەمەکەی وە خەمێکی گەورەترە، تەنها بەوە ڕازی نابن کە بەشدار بن لە کایەکی سیاسی و کارگێڕی، دەبێت ئێوە ڕۆڵتان لە داڕشتنەوەی بڕیار و نەخشەی سیاسی هەرێمدا بێگومان، هەبێت. ئێ بێگومان، ئێمە بەشدارییەک کە تیایدا ڕۆڵ ون بێت بۆ چیمانە؟ ئێمە بەشداری دەموچاوی ژنمان ناوێ، ئێمە بەشداری عەقڵ و فکری ژنمان دەوێ. بۆیە بەشداریمان دەوێ لە بڕیار بۆی بتوانین کوردستان لەو هەموو ئەزمەیە ڕزگار بکەین کە تیایدایە. بەشێک لەو هەموو ئەزمانەی کە لە ڕووی ئیداری، لە ڕووی سیاسی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی پەروەردە، لە تەندروستی، لە ئابووری و بازرگانی، ئێمە لە هەموو بەشەکانی حکوومەتی هەرێم کە کێشەی زۆر گەورەمان هەیە، پێمان وایە لە بەشێک لە کەموکورتیەکە دەگەڕێتەوە ئەوەی کە ژنان بەشدار نین لە بڕیار. من دڵنیام ئەگەر ژنان بەشدار بن بە ڕێژەیەکی زۆر باش کێشە و کەموکورتیەکان کەم دەبنەوە. بەشداریەکە لەسەر توانا و لێهات ئەمە یانی پرسیارەکە تەقریبەن دووبارە ئەکەمەوە. بەشداریەکە لەسەر توانا و لێهاتوویی بووە؟ بەشێکی زۆری بەڵێ. بەشێکی لەسەر لێهاتوویی بووە وەکو ئەوەی کە زۆرێک لە پیاوانیش لێهاتوویی تێیدا بزرە، ژنی واشی تێدەکەوێ نۆرمەڵە. کەواتە چونکە ئێمە تا ئێمە حکومەتێکمان نەبووە لەسەر لێهاتوویی بەڕێوە بچێت بەڕاستی ئەگەر ئێمە دائیمەن ئێستاش دەڵێین دەبێ ئێمە خەبات بکەین بۆ دانانی کەسی شیاو لە شوێنی شیاو ئەمە غیابی هەیە لە سیستەم بە کۆ کەواتە بۆ ژنانیش ئەم غیابە ئاساییە کە دروست بێت. لە حزبیشا ئەم غەدرە لە ئافرەت دەکرێت؟ بەڵێ. کەواتە کێ دەبێ ئەم وێنەیە ڕاست کاتەوە؟ ژنان. باش. خەباتی ژنان. باشە. لەسەر بابەتی ڕێژەی ئافرەتان و بەشداریان لە کایەی حوکمڕانی، پێت وایە لە قۆناغی داهاتووتر وێنەکە چی لێ دێت؟ لێرەدا دەوەستێت یان دەچێتە قۆناغێکی باشتر کە پێم ئێوە وایە لێ هەموو ڕازی جارێ بن؟ بەرەو باشتر دەڕۆین، چونکە ژنان ژنانی خەباتکار موسڕن لەسەر ئەوەی کە دەبێت بەرەو باشتر بچێت و بێگومان کۆمەڵێک پیاوی عاقڵی سەنگینی دڵسۆزیش هەن لە پشتی ئەم خەباتەوە. ڕێکخراوەکانی ژنان، خوشکان، ئافرەتان خاوەنێکی پرۆژەیەکی هاوبەشن بۆ ئەوەی کە بەداخەوە ئەم خاوەنی ڕێژەیە پرۆژەی هاوبەش نین. زیاتر کەن؟ بەداخەوە کە خاوەنی پرۆژەی هاوبەش نین، بەداخەوە کە چوینەتە ژێر کاریگەری عەقڵیەتی پیاوسالاری لە کوردستان بۆیە پەرتەوازەییەکی زۆر هەیە لە ناو ڕێکخراوەکانی جا ژنان، ئەگەر ئەمە حاڵی بەڵام هەموومان باشە. کۆکین لەسەر ڕاستکردنەوەی ئەو باڵانسی بەشدارییەی نێوان ژن و پیاو. ئەگەر ئەمە حاڵی ڕێکخراوەکانی ئافرەتان و زمانحاڵی ئافرەتان بێ، ئیتر گلەیی بۆ لە حکومەت و حیزب دەکەن ئێوە؟ ئەمە حاڵی کۆی پرۆسەکەیە لە کوردستان بە ژن و پیاوەوە، بۆیە ئێمەی ژنانیش بەدەر نین لەم کۆمەڵگایە، بەدەریش نین لەم سیستەم و حیزبایەتیەی کە لە کوردستان دەکرێ، بۆیە ئاساییە کە یانی وەک گوتم دیاردەکان غەڵەتن لە ئەساسدا، بەڵام ئەوەی کە دەگوزەرێ ئێ ئەمە نەتیجەکەی دەبێت. هەمواری گۆڕانی گۆڕانکاریکردن لە یاسای ئەحزاب لە پەڕلەمان دەتوانێ ڕەوڕەوەی خەباتی ئافرەت بەرەو پێشەوە خەباتی بەرێت؟ بۆ دەکەین کە دەبێت یاسای ئەحزاب لە کوردستان بەشداری ژنان گرنگی زیاتر پێ بدات و بەشدا و کۆتا بەسەر ئەو حیزبانەدا بسەپێنێت کە تا ئێستا نییانە و باشە کۆتا بۆ پەرێز خان شتێک بۆ جێگەی باش. مەرکەزی بڕیاردانیش ئێمە دەبێت ژنان بەشداری بکەن ئەمانە دەبێت لە قانونی ئەحزاب لە پەرلەمان یەکلایی بکرێنەوە. ئێوە لە کوێی یاساکە گرفتتان هەیە؟ و ئێستا هەموویم ئەژمار کرد. لە باش. هەموو ئەمانە گرفت هەیە کە بە زەقی مافی ژن لە ناو یاساکە جێگیر نەکراوە لە هەموو پایەکانی. باشە کەواتە ئافرەتانی ئێمە لە واقعی کۆمەڵگەی کوردی و ناوەندی حوکمڕانی بڕیاردەر یا بڕیار بۆ دراوە؟ ڕێژەییە. بەشێکی بڕیاردەرە و بەشێکی بڕیار بۆ دراوە. باش من هیچ کاتم نەما لە کۆتایی بەرنامەکە نزیک دەبمەوە دەمەوێ دوا سەرنج دوا تێبینی خۆی لەسەر کۆی پرۆگرامەکە گەر شتێک مابێ بیڵێی. کۆی پرۆگرامەکە من دەستخۆشی لە ئێوە دەکەم و هیوادارم و داواکارم و ڕجاکارم لە ژنان کە جدیتر بەبێ لەبەرچاوگرتنی بەرژەوەندی تر پێش بەرژەوەندی ژنان خەبات بکەن، جگە لە بەرژەوەندی نیشتیمانی و نەتەوەیی هیچ بەرژەوەندیەکی تر لە سەرووی بەرژەوەندی ژنانەوە نییە. ئەمە بەدی دێت؟ خەباتی بۆ دەکەین. زۆر سپاس بۆ پەرێز عومەر سپاس بۆ چالاکوانی ئێوە. بواری ئافرەتان سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ ئێوە دەستان دووبارە خۆش بەخێر بێن. زۆر سپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست تا تەوەرێکی دیکە و بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ.